ئایا هەموو پشتێشەیەک ئاماژەیە بۆی کە کەسەکە تووشی ئینزیلاق بووە؟ هەر بەڕاست ئەمە نەخۆشییە یان حاڵەتێکی تەندروستییە؟ و بۆچی لە جیهاندا و لە کۆمەڵگەی خۆشمانا ئەوەندە بڵاوە؟ سڵاو، من دکتۆر ئازاد ستار حاتەم، پسپۆڕی نەشتەرگەری مێشک و فەقەرات لە تاوەری تەندروستی سمارت. ئەمڕۆ بە شێوەیەکی سادە و کورت باسی ئینزیلاق ئەکەین. سەرەتا بەوە دەست پێکەین ئایا هەموو پشتێشەیەک ئاماژەیە بۆی کە ئینزیلاقی هەبێ؟ لە وەڵامدا نەخێر، بێگومان هەموو پشتێشەیەک شەرت نییە ئینزیلاق بێ، 90% پشتێشە بەهۆی گرژبوونەوەیە، 2% پشتێشە بەبۆنەی ئینزیلاقەوەیە. ئایا ئینزیلاق چییە؟ ئینزیلاق ئەو مادە لینجەیە لە نێوان هەردوو ئێسکی سەرەوە و خوارەوەی بڕبڕەکانە هەیە و ئایا ئەمە حاڵەتە یاخود نەخۆشیە؟ تەبەن ئەمە حاڵەتێکی تەندروستیە و بۆچی ئەو نەبڵاوە؟ بە بۆنەی ناڕێک و پێکی لە جوڵەی ڕۆژانەماندا، هەڵگرتنی قورسایی وەزنی زۆر، وەزنی کەسەکە خۆی زۆرە، نەکردنی وەرزش. و ئایا نیشانەکانی چین؟ نیشانەکانی پشتێشەیە، زۆر کات ئەو پشتێشەیە درێژە ئەکێشێ و وای لەیەکا کەسەکە هەست بە ئازاری قاچ بکە، بە سڕبوونی قاچ بکە، توانای ڕۆشتنی تێکەیە. چارەسەری ئینزیلاق چییە؟ لە ئەوەڵەوە، لە ئەوەڵی ئەم حاڵەتەوە ئێمە ڕێنمایان دەکەین کە پشوو وەرگرن بەلایەنی کەمەوە بۆ هەفتەیەک، لەگەڵیشیا ئازارشکێنەکان بەکاربهێنن و دواتر پێیان دەڵێن وەرزش بکەن و ئەگەر هاتوو ئەم نیشانانەی هەبوو ئێمە ڕێنمایان دەکەین کە نەشتەرگەری بکەن. ئەگەر هاتوو کەسەکە ئازاری لە مانگونی بۆ 2 مانگ زیاتر بوو، قاچی سڕ بوو، ڕۆشتنی تێکچوو یان توانای میزکردن و پیسایی لەدەستدا. بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک. سمارت وەرچەرخانە.